وەڵا لە سەرەتا هەوێنە دەست پێکا بۆ مانگی 12 و ناو ئەو کاتە تەواوی. وەڵا شەش پەڕەی هەیە و هەم نوعیش هەیە، ها ڕێک کونجەکەی وەک ئەمە وایە، ها ئەو ئەمە شەش پەڕەیە ئەم قەڵەوە تا بۆ نمونە ئەمە شەش پەڕەیە، ئەوە کە چیشی ئەو نوعی خۆی. وەڵا خۆی بڕشتی ئەم شەش پەڕە باشتریشە، بەس کەمە، اینجا خۆی سوورە، مەگەر تێکەوێ ڕەشکەوێ، ها تێکەوێ نا. وەڵی خۆی هەتا لە ڕەشە گڵایە باشە، ها ئەو گوێچەمە لەو گوێچەمە بیکەی وشکەوێ ئەفەوتی بەرزەوێ و ئەفەوتی. تقریبا ساعات 6 تێین، تقریبا تا سعات 9 دەسەڵگرین، ئیسراحەتی تێشتەنگاوەکەین. لە دوای سعات 9 هەڵەسین هەتا تقریبا سعات 12 ئیشەکەین، دوای سعات 12یش تا 4ی ئێوارە ئیشەکەین. ڕۆژی وا هەیە وەسیە و ڕۆژی وایە 25 ئیتر ئیش بۆ ئیش کەوتەوە و فەلاعیش بۆ فەلاع کەوتێ. لە خوا بەزیا ئیمساڵ لە هەموو ساڵێک کونجی زۆرتر کریاوە و باشیشە. خۆی کێشەکەی ئەوەی فەلاع ئەوەیە حکوومەتی هەرێمی کوردستان یارمەتی نادا. ئیسا بۆ نمونە ئەم فەلاعە ئەم کونجەی کردیە، شوێن نییە دایبخا، شوێنی نییە تایغایسە علاگە. باوەڕکە ئەوەنە علاگەی سندیە، یعنی بەروبوومەکەی بەشی علاگەکەی ناکا لەسەری دایخە. دوو مەرحەلە کۆتاییە، مەرحەلەیەکی یەکەمیان زوو کراوە، شوێنی بڵێن پاقلە شتە بڵێن ئەمێنێتەوە، دووەمیشیان شوێنی گەنمشتە ئەمێنێتەوە دووبارە ئەکرێ و بەشی دووەمیان کۆرپە دەرەچێ. حەولە دە ئیسا لەیرا کە گەیە شوێن پاقلەوە زوو دەرەوەکرێ و ئەڵێگریتەوە. وەجبەی دووەمیش تازە پێگا، لەم کاتا پێگا دەست پێەکەین و بەهۆی ئەوە کە ئیسا کەشەواکە گۆڕیاوە مەجای ئەوە نادا کە هەتای وێ زووش بێتەوە، ئەبێ زوو کە لەگەڵ کێشامان بڵێ هیوایە مەسافەیەک یەنێت، دوو شەو دایەنێت لە شەرادایە پۆشێت تاکو تۆزە جوان بگەیە. بەس بەهۆی کەش و هەواکە مەجای ئەوە نادا ئێمە دایپۆشین، ئەبێ زوو کە کێشامان یەکسەری دای بخەین و ڕۆژانە بەپێی کەشەواکە گۆڕانکاری تێکەوتووە ئەبێ زوو زوو هەتایەک لێدا بەمێن دەستی تێخێن و تۆزێ وەردیکەین تاکو زوو هەڵی بگرینەوە. ئەم خەمی بەرانبارینمانە. بەڵێ سەحەلێن ئەمە وەجبە یەکە تۆزە زوو پێگەیشتووە بڕیمانە و ئەوەش کۆرپەیە تازە کێشامانە، ئەبێ هەر ئەمڕۆ کە کێشامانە و دایشی خەین. ئێکا چەند ساڵ ناو بەناو خەڵ کردوێتی، بەس ئەم ساڵ لە حەد بەدەرە کونجی کردن زۆر خەڵک. وەڵا ئەتر بە پێی کونجەکەی، هیوایە کونجەکەی پاکە یەت مشتریە 2000ەکە، هیوایە 1000 و ڕبێکە 1750 ئاوە.